قاسەی دەستێ کرد لەو چوارچێوێشدا زەل و قامیشەکان لا دەبرێن و پاک دەکرێنەوە. پەیامنێرمان هەوار فارس راپۆرتێکی لەو بارەوە ئامادە کردووە و تێیدا زانیاری زیاتر دەخاتە ڕوو. بەڕێوەبەرایەتی سەرچاو ئاوێکانی کەرکووک هەڵمەتی پاکردنەوەی ڕێڕەوی خاسەی دەست پێکردووە و لەو چوارچێوێشدا زەل و قامیشەکان لا دەبرێن و پاک دەکرێنەوە. بەڕێوەبەری سەرچاو ئاوێکانی کەرکووک باسی لەو هەڵمەتە کردو وتی خزمەت بە ژینگە دەگەیەنێت و سیمایەکی جوانتر دەبەخشێت تا ڕێڕەوی خاسە و ئامادەکاریە بۆ وەرزی بارانبارین و ڕێگریکردن لە لافاو. وەکو بەڕێوەبەرایەتی سەرچاوەکانی ئاو ساڵانە ئەو لە دوو ساڵ جارێک هەڵەسین بە پاکردنەوەی ئەم ڕووباری ناو کە بە ناو کەرکووک کاتی ئاپەڕێ. ئێستش خۆشببختانە وەزارەتی سەرچاوەکانی ئاوی بەغدا بڕەپارەیەکی بۆمان تەرخان کرد بتوانینکەوە ئەم حوزە کەوا پێڵن حوزی ڕقم چوار پاچکەینەوە لە قامیش و زەل و پیسایی و قڕ و چڵپاغ بۆ ئەوەی کەوا منظەری شارەکە شیرینتر کاتەوە و هەروەها بۆ ئەوەی سوودی لەوەرگن لە ڕووی لەم دوایە کەوا داعش هاتە ناو کرکووکەوە بۆ ئەوەی کەس نتوانێت خۆی تیا حەشار بدات و هێزە ئەمنیەکان بتوان ئەوەی لێرانەوە لە ناو خاص خۆی حەشاردا بیرۆزنەوە و بیگرن. هاوڵاتیان وێڕی دەستخۆشی لە بەڕێوەبەرایەتی سەرچاو ئاوێکان ئاماژەیان بەوە کرد خاسە پێویستی بە بایەخدانی زیاتر هەیە بۆ بەخشینی سیمایەکی جوانتر و پاکراگرتنی. ئەو هەڵمەتەش بۆ لابردنی زەل و قامیشەکان گرنگە، تەنانەت لە ڕووی ئەمنیشەوە پێویستە. دەستخۆشی لەم پرۆژێ ئەم ڕۆی شاری کەرکووکم پرۆژێکی زۆر جوانە خاوێنکردنەوەی سەدی خاسە، چونکە ئەمەم پرۆژێ دەبێت کە پێویست بوو بکرایە لە شاری کەرکووک. ئەمە ببووە شوێنی حەشاردانی چەندین پیاو خراپ و کەسانی خراپ و ڕوویانەکە دێرە و خۆیانش حەشاردا و کارەکانیان لێرە ئەنجامەدا. من وە کاوڵاتێکی شاری کەرکووک پێخۆشحاڵین کە ئەماکەن بۆ بەرژەوەندی شاری کەرکووک. هەفتەی پێشووتر لێرە تیرۆرستان مەرامی پیسی خۆیان ویستیان لێرەوە دەست پێ بکەن. دەبووە زووتر پارێزگار هەستا بەم ئیشە دەستی خۆش بێ، ئیشێکی زۆر زۆر باشە. تەعاەمار ئەم مەسافەیە نیە تا خوارەوە بۆ سەرەوە ئەمە چۆن دەستی پێکرد ناوڕاست خوار بۆ سەر تەواوی بکە. دەستخۆشی دیەکەین دووبارە هیوادارین ئەم پرۆژەیە هەتا خوارەوە تا سەرەوە تەواو بێ. خاسە بەناوڕاستی کەرکووک داتێ دەپەڕێت و لە ئێستاشدا بەڕێوەبەرایەتی سەرچاو ئاوێکانی کەرکووک بە هاوکاری ئیداریی پارێزگا و وەزارەتی سەرچاو ئاوێکان سەرقاڵی پاکردنەوەی ڕێڕەوەکەن تاوەکو بۆ وەرزی بارانبارین و لافاو ئامادەکاری تەواو بکرێت. هەوار فارس، کەناڵی ئاسمانی کەرکووک.